بڕۆ گۆڕستانەکان ئەو هەموو مناڵە دەبینی هەمووی گۆڕەکەی نیوەی گۆڕەکەی تۆ نابێ کاتێک کە دەمریت هەیە تا قاچی تۆ نابێت کەواتە دڵخۆش مەبە بە گەنجێتی خۆت ڕۆژێک دێت مردن یەخەت ئەگرێ مادەم مناڵی ساوا و مناڵی شیرەخۆرە بمرێت تۆ لە پێشتری کەواتە خۆت ئامادەکە. بەڵێ سەردانی گۆڕستانم کرد لەوێ بینیم کوڕ و کچ گەنج و لاوێکی زۆر گەنجێکی جوان ئافرەتانێکی جوان و شۆخ و شەنگ هەموویان لەوێ نێژرابوون بەتەمای ژیان بوون بەڵام نەک مردن بەڵام مردن. دڵیان بە گەنجێتی خۆیان خۆش بوو، دڵیان بە جوانی خۆیان خۆش بوو، دڵیان بەوە خۆش بوو جارێ خوێندنیان هەیە، جارێ هاوسەرگیریان لە پێشە، جارێ دامەزراندنیان لە پێشە، بەڵام بە هیچی نەگەیشتن. مردن هەموو ئاواتێکی ئەوانی لە گۆڕ نا. بەڵێ ئەو هەموو گەنجە جوانە دەبینی بە کچان و بە کوڕانەوە هەموویان لە خۆڵە داپۆشراو. خوا لێیان خۆش بێت. مردن ئەو شوێنەیە کە پێت ئەناسێنێ کە تۆ دوای مردنت بۆ کوێ دەچیت. بە گەنجێتی خۆتا مەنازە. جوانی جوانی خۆت مەکە هۆکارێک بۆ فیتنە و خراپەکاری. خوشکی بەڕێزم جوانی جوانێکەی خۆت ڕۆژێک دێت دەڕزێت. برای بەڕێزم بە هەمان شێوە. نەڵێی من دەیەها و سەتەها ئافرەت مەمنونە خراپەی لەگەڵا بکەم، دەیەها و سەتەها پیاو مەمنونە خراپەی لەگەڵا بکەم. دڵنیابە ڕۆژێک دێت لەوانەیە بە گەنجی لە خۆڵ و لە ناو دار و بەردا نوقمت بکەن. ئەو هەموو گەنجە لاوە جوانە دەبینیت ڕەسمەکانیان بڵاو دەکرێتەوە، وێنەکانیان بڵاو دەکرێتەوە، بە تەمای ژیان بوون.